فەرمووی اذا عمل قوم بالمعاصی بین ظهرانی قوم هم اعز منهم، ئەگەر قەومێک، گەلێک، کۆمەڵێک هاتن دەستیان کرد بە گوناه بە ئاشکرا لە پێش چاوی خەڵکێک و لە پەنای خەڵکێکە کە خەڵەکە دەسەڵاتیان هەبوو بەسەریانە ڕێیان لێ بگرن، نەبێ دەسەڵات بن، خەڵکە ئیماندارەکە دەسەڵاتی بۆ ئەیانتوانی ئەو عیسیانە نەهێڵن، فلم یغیروه، کەچی قسەیان نەکرد، بێدەنگیان لێکرد، انزل الله علیهم بلاء ثم لم ينزعه منهم، ئەگەر ڕێگری لە خراپە نەکەن بەڵایەکی وایە بەسەریانە ئیتر لە کۆڵیان نابێتەوە، بەڵاک هەر بەسەریانەوە ئەمێنێ. بۆیە دائیمە ئینسان ئەبێ ئاگای لێبێ لە کوێ عیسیانێکی بینی توانای هەبوو ئیلا ئەبێ نەهی لێ کردبێ، ڕێگری لێ کردبێ، مەجال نەدا. جارێکی تر فەرمووی هۆ ئیمانداران، ئێوە زۆر کات ئەم ئایەتە بە غەڵەت تەفسیر ئەکەن، عليكم أنفسكم لا يضركم من ضل إذا اهتديتم، هەر کەسە نەفسی خۆی بگرێ، هەر کەسێک گومڕابێ لە دوای ئێوە هیدایەتیان وەرگرت هیچ تەئسیرێ لە ئێوە ناکا. فەرمووی ئێوە هەڵە ئەمە تەفسیر ئەکەن، گوێم لێ بووە لە پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرموویەتی ئەگەر خەڵکی زاڵمیان بینی دەستیان نەگرت، هەوڵیان نەدا ڕایگرن، خوا عقوبە بۆ هەر هەموویان ئەنێرێ باش و خراپیان. جارێکی تر فەرمووی ئەو کەسەی کە بە پێوەیە و حدودەکانی خوا ئەپارێزێ لەگەڵ ئەو کەسەی کەوا گوێ بە حدودەکانی خوا نادا، بالضبط وەکو خەڵکانێک ئاوان لە ناو سەفینەیەکی دوو قاتا بن، قاتی خوارەوە بۆ ئاو دەرهێنان ئەبێ بچنە قاتی سەرەوە ئاو دەربێنن. وتیان جا بۆچی ئەم عەزیەتەی ئەمانە بدەین، هەر لە خوارەوە خۆمان کونی سەفینەکە ئەکەین، کونی ئەکەین و ئاوی خۆمان دەرهێنین، بە عەزیەتی ئەوان نەدەین. ئەفەرمێ ئەمانەی سەرەوە ئەگەر ڕێیان لێ نەگرن هەر هەموو پێکەوە بە هیلاکەتە ئەچن. واتە ڕێگری کردن لە خراپە یەکێکە لە ئەو کەلیمات و موهیممانەی کە ئیمامی ئەوبەکر بە ئێمەی ئەڵێ.